دەمیش بزانم لە ئێستادا تێڕوانینی خەڵکی کۆمەڵگەی خۆمە دەربارەی پرسی مانەوە و لە ناوچوونی مرۆڤایەتی و جیهان چۆنە. بۆ ئەم مەبەستەش ڕاپرسیەکم دروست کرد، چەند پرسیارێکی سەرەچم داڕشت دەربارەی زانیاری کەسەکان ئەو کەسانی کە بەشداری ڕاپرسیەکە دەکەن. پرسیارە سەرچەکان بریتی بوون لە ڕەگەز، تەمەن، ئاین، جوگرافیا بە پێی پارێزگا. اینجا یەک پرسیاری سەرەچم دانا بوو دەربارەی بابەتەکە. لە پرسیارەکەدا نووسرا بوو: بە تێڕوانینی تۆ پێت وایە کۆتایی و لە ناوچوونی جیهان نزیکە؟ لەبۆ ئەو مەبەستەش سێ بژاردەم خست بۆ ڕوو. بژاردەکانیش بریتی بوون لە هەریەکە لەوانی خوارەوە. بژاردەی یەکەم: بەڵێ، پێم وایە کۆتایی جیهان نزیکە. بژاردەی دووەم: نەخێر، پێم وانییە نزیک بێت، جارێک کۆتایی لە ناوچوونی جیهان زۆری مایە. بژاردەی سێم: هیچ زانیاریم نییە دەربارەی ئەم بابەتە، هیچی لێ نازانم. اینجا ڕاپرسیەکە بەو شێوەیە بوو: دوای هەڵبژاردنی هەر یەک لەم پرسیارانە، ڕاپرسیەکە بە شێوەیەکی تۆماتیکی دەیبردێ ناو ئەو بەشەی کە تایبەت بوو بۆی کە هەڵت بژارد بوو. بە شێوەیەکی گشتی 554 کەس بەشداریان لە ڕاپرسیەکە کرد. زۆرینەی بەشداربووان نێر بوون، نزیکەی 12% مێ بوو. تەمەنی بەشداربووانش بۆ 4 ئاس دابەشکرا بوو. زۆرینەیان بینی 18-24، 25-39 بوو ئەوانەی کە بەشداری ڕاپرسیەکەیان کرد. هەروەها زۆرینەیان پەیڕەوی ئاینی ئیسلامیان دەکرد، 66 کەس پەیڕەوی هیچ ئاینێکی نەدەکرد. هەروەها لەو ژمارەیەدا زۆرینەی دانیشتووی شاری هەولێر بوون، دواتر دانیشتووی شاری سلێمانی، ئینجا پارێزگاکانی تر. لە ئەنجامدا دەرکەوت لەوانەی بەشداری ڕاپرسیەکەیان کردووە 27% پێیان وایە کۆتایی جیهان نزیکە، لەبەرامبەردا 45% پێیان وایە نەخێر هێشتا زۆری ماوە. هەروەها 26% بە نازانم بەشداریان کردووە، چونکە دوای ئەوەی کە بە بەڵێ یان نەخێر یاخود نازان جواب دەداوە، کۆمەڵێک پرسیاری تر یاخود کۆمەڵێک دەربڕینی تر دەهاتە پێشت، تۆ تەنها لەسەرت بوو کە بڵێ هاوڕام یان هاوڕانیم لەگەڵی. ئەوەی جێگەی سەرنجە لە ڕاپرسیەکەدا ئەوانەی پێیان وایە نزیکە لە وەڵامی بۆچی پێت وایە کۆتایی جیهان نزیکە، زۆرینەیان هاوڕا بوون لەگەڵ ئەوەی کە بەهۆی ئەوەی زۆرێک لە ئاماژەکانی ناو حەدیسی پێغمبەر درودی خوای لەسەر بێ هاتۆتە دی. هەروەها دووەم زۆرترین کۆدەنجی لەسەر ئەوە بوو کە دەڵێت گۆڕانی کەشوهاو، ڕوودانی بۆ مەلەرزە و زیادبوونی دەرد و بەڵا و ناخۆشی نیشانەی کۆتایی هاتنی جیهانە. سێم زۆرترین هاوڕابوونی ئەو کەسانی کە پێیان وابوو کۆتایی جیهان نزیکە لەگەڵ ئەم دەربڕینە بوون کە دەڵێت پێدەچێت نزیک بێت، لە ڕووداوەکان دیارە جیهان بەرەو خراپتر دەچێت. دوایین کۆدەنجی و هاوڕابوونی ئەو کەسانی کە پێیان وابوو کۆتایی جیهان نزیکە لەسەر ئەم دەربڕینە بوو کە دەڵێت هەموو شتە گرنگەکان کۆتایی هاتووە، ئاینەکان هەمیان هاتن، پێغمبەرەکان هەمیان هاتن، هیچ شتێکی گرنگ نەما. بۆیە پێم وایە ئێمە لە دوا ساتەکانی کۆتایی جیهان دەژین. هەر ئەوانەی کە بە بڵێ جوابیان دابوو لە سەرەتادا، پرسیارێکی تریشیان ئاراستەکرا بوو. پرسیارەکە دەڵێتن: بەڕای تۆ جیهان و ژیان و گەردوون چۆن لەناو دەچێت؟ لە وەڵامدا زۆرترین کۆدەنجی ئەوانە لەسەر ئەم دەربڕینە بوو کە دەڵێت خودا لە ناوی دەبات، وەکو ئەوەی کە لە ئاین باس کراوە. دووەم کۆدەنجی لەسەر ئەم دەربڕینە بوو، نازانم بە دەقیقی چۆنە، بەڵام هەر بەم نزیکانە کۆتایی دێت. هەروەها زۆرترین ژمارەی هاوڕانە بوون لەسەر ئەم دەربڕینانەی خوارەوە بوو. هەسارەیەک دێت خۆی بەرزەوی دەچێشێت، پەتایەک بڵاو دەبێتەوە، هەموو مرۆڤ لەناو دەچێت. بەو شێوەیە کۆتایی دێت کە زانست باسی دەکات. تەنها بۆ بیرهێنانەوە، ئەوانە هەموو تایبەت بوو بۆوانەی کە لە سەرەتادا وەڵامی بەڵێ کۆتایی جیهان نزیکەیان هەڵبژارد بوو. ئێستا بابین بزانین ئەوانەی کە نەخێریان هەڵبژارد بوو تێڕوانینیان چۆنە. ئەوانەی وەڵامی نەخێر هێشتان زۆری ماوەیان هەڵبژارد بوو، زۆرترین کۆدەنجیان لەسەر ئەوە بوو کە هیچ ئاماژەیەکی زانستی لەسەر لەناوچوونی جیهان بەم نزیکانە بوونی نییە. دواتر کۆدەنجیەکان بەو شێوە بوو: هیچ شتێک شک نابم تا بڵێم کۆتایی جیهان نزیکە، هێشتان خۆر لە نیوەی تەمەنیەتی، ئەگەر وا بێت زەویش هێشتان زۆری ماوە، هێشتا نیشانەکانی کۆتایی جیهان دەرنەکەوتووە، هێشتا نیشانەکانی کۆتایی جیهان دەرنەکەوتووە. کەمترین کۆدەنجیش لەسەر ئەوە بوو کە دەڵێت لە ناوچوونی مرۆڤایەتی مانای لە ناوچوونی جیهان ناگەینێت. هەر دەربارەی ئەوانەی کە پێیان وابوو نەخێر کۆتایی جیهان هێشتان زۆری ماوە، پرسیارێکی تر کرا بوو. پرسیارەکەش ئەوە بوو: ئەی باشە، چی بەسەر دێت؟ لە وەڵامدا زۆرترین کۆدەنجی لەسەر ئەو دەربڕینانەی خوارەوە بوو. مرۆڤایەتی بەردەوام دەبێت لە پێشکەوتن، پێشکەوتووتر دەبێت. کەمترین کۆدەنجیش لەسەر ئەم دەربڕینانە بوو کە دەڵێت مرۆڤایەتی پەرەسەندنی بەسەر دادێت، زۆری تری مرۆڤ لەناو مرۆڤایەتی سەرهەڵدەدات. سێم بژاردە لە پرسیارە سەرەچەکە بریتی بوو لە نازانم، نازانم زانیاریم لەسەری نییە.
پرسیار من لیکردن هو کاری چیه که نازانی درکو زورترین کودنج لسر او بکدالت نازان چون که تنها خدا ایزانید بابتک غیبه پیمندی با دهاتو هیا کاتک ریزبندی سی ولام سر چیکا بگویره تمن ریز دکین دبینین لگل زیادبونی تمنی بجداروان کیروی بالای و نازانم داده وزید لبرانبر دا کیروی نخیر هشتان باویتی بسر دکوید وات اوانه تمنیان لخوار هجده ساله زیادر هاوران لسر وی که بله کتای جیهان نزیکا اوانه چی تمنیان گوریا هاوران لگل اوی نخیر کتای جیهان هشتان زوری ماوا اوی که زیگه سرنز بید لنیان بالای و نخیر و نازم هاو بچه چی زق هیا اویش لحرسی چیان بجدار بوان کاریگرم با تیروانینی آین کاتیک دلید بله نزیکا دبینین او پیکه دفرید که پیوندی برودانی نشانکانی قیامت هیا کاتیک دلید نخیر هشتان ماویتی پیکه چتر دفرید که پیانوه نشانکانی قیامت هشتان روی نداوا بوید زاری زوری ماو آنی که دلید نازن لویش دا پیکه چتر هیا که دلید هر خدا بخوی دزانید تنها بورم کردنوی زیاده ما بستم لپیک اوی برانبر او پرسیاره دا جمارکی زیاد دکد یا خود جماره چی برچاو هیا لراستی دا لهمو پرسیارکان تیروانی نزانستیشون دانم بلام کمتر کودنجی لسد بو براورد با تیروانی نآینی کن حکاری دکوتنی انزامی را پرسی کبم شویا دگرت و بورندانوی تیروانی نآینی بجداروان هر وقت دبینی لسرطا دا اماجه من بویده که زورینی بجداروان پیروی آینی اسلام دکن لالقی دا هاتو باسی چاره نوسی گردون دکن بجوری زانست آیا بجوری زانست گردون چی بسر دید